هر وقت تایرک شق بدم لبال هر وقت تایرک شق بدم لبال بچما مدینا ببی غرز و حال شق بدم لبال بچما مدینا ببی غرز و حال مدينة خوشة بهشتي خوايا مدينة خوشة بهشتي خوايا جيغا ولا مقال رسول الله يا جيغا ولا مقال يا بسم الله السلام عليكم السلام عليكم السلام عليكم السلام عليكم السلام عليكم بارورت هاتم يا حبيب الله بارورت هاتم قد قابل مكي خادم درقاتم مدينة خوشة خیر است چاوم خیر است چاوم زور سپاس ابروی او کو بونه تو مناسبه کنه بزنین باسی که بزنین مناسبه چی او بو چی او همو تن هاتون پیشه کی بخیرت نی کانال جوانه ختان کم کانال ده بنی خان والله اما مناسبه لبابا فی زمان بابا هاتوا لبابا فی زمان ما همو سالک لیادی حضرت پیغام گیان صلی الله علیه وسلم ام یاد کینو بخوشی او ام چشتو فاسولی او گوشتو من رازینو بو خلقي اواي ديكاني دارو برو حتى على بينجون خلق مدعوه كويله امره لبينجون ولا سيماني ولا سشنارو خلق امره يدبو ميواني ام مولديه كمولدي بيغامجيانا اساسا فريخان عليه امره لا كنا قال كاس تشيشتينا ناو نا تشيشتان ناو على هات حمولي رانا انا فهره وزيه يعني بالي مالي كوان تشيشتان لي دناو بله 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 لا انا كاس تشيشتينا ناو لا مالك انا حمولي ري حمولي مال يمه آره والله همی لیره از چشمانی نه با خالتا. جاله همی خواسته روی علی غازی تیا بکار ناتو. نخیر همی بدارو با داری برو با دستوری قدیم کلتوری قدیم کل لایم هر ماه. یاد مزنگی حضرتی بیا غم گیا هر ماه لایم. باشوازی کی کرد واری. باشوازی کرد واری. بله.
مامۆستای ئاینی و بەڵێ بەڵێ مامۆستای ئاینی هەمووی هاتووە و یعنی خەڵک لە پێنجین و هاتە بۆ ئێرە ئەمە ئەم یادە ئەوە نەمەزنە لای خەڵک لە پێنجین و یعنی ئەو پارەیەکەی دابەر ڕێگا سێ چوار نانی ئێرە پێخوا ئەو ئامادەیە بێت لەم یادە خێرێکی گەورەی ئەیگا بۆ خۆی مەبەستی خێرەکەیە ئەرە وەڵا هەموو ساڵێکی کە دەم یادە بەڵێ هەموو ساڵێ لە باو بافیزمان هاتەیە مدینه خوشا بهشتی خوایا مدینه خوشا بهشتی خوایا جگا یادی مولیدی پیاغەمبەر زۆر باش چێشتوشێت چێشتەکەی هەمووی بە خەڵ و زوودارووە بەڵێ گۆشت و فاسۆلیا و مریشک و برنج و وەڵاتر حێوانمان سەر بڕیوێ فاسۆلیا و گۆشتمان کردووە برنجیشمان کردووە گۆشتی مریشکیشمان سوور کردووس میوانی دەرەوەی لادەکەی خۆشتان بەڵێ هی شاریشمان دەم کردە و هینی لادێکیش لادەکانی دەوروبەریشتان بۆ ئێرە بەڵێ لادەکانی دەوروبەرتان هیچ مەیدان و هۆرێن و خێڵ یاق و کوێرەک و بانی بی و ئەم لادیانە هەمووی دەنگکردیا قەسڵان و ئەم چێشتانە خۆتان لێنن بەڵێ خەریکیوەڵا هەر سێژ زیاتر خەریکی چێشتەکە بوو بۆ هەموو بۆنەکەم سێژ نیکەن لە لادیەکان وەڵای ئیتر بۆ لادیەکان ئیتر خەڵکی لای خۆی بەڵێ بە بۆ هەموو پرسە و بۆ شای و بەڵێ ئەرەوەڵا بۆ پرسە و شایی بۆ گشتی هەروژنانی هەرم سێژنەیە لە کوونەقەل بەڵێ ئەرەوەڵا ئەیکەن ئیتر کچە هەیە قاپەشوەری و ئیتر هەیە چێشتەکەڵیتە هەرکە ئیشی ئەمە هەموو خەڵکی لادەکە ئەمشە و لێرە کۆبنەوە لە ماڵی کاگنەریمان بەڵێ ئەرەوەڵا ئەرەوەڵا هینی لادیەکانی ترگشتی هاتی ئەم پێشەش لادیە ها لێرە لە دەربەنی خانیش لە کەلاریشۆ هەر خەڵک هاتی باشە یەک پرسیاری تر لەم لادەی ئێوە هیچ کەسێ چێشتی لێ نەناوم ئێوارە نا هەمووی لێرە خڕ بوو هەر هەمووی لێرە ناناوەوارە بنە یادی مەولودی پیاغەمبەر سەلاڵ عەلەیهی وسەلام سپاسی تێشەکەم دەست خۆشیە هەروان کوتایرێک شەقبێدەم لەڤاڵ هەروان کوتایرێک شەقبێدەم لەڤاڵ بچمە مەدینە بەبێ غەرز و حاڵ شەق بدەم لەڤاڵ بچمە مەدینە بەبێ غەرز و حاڵ مدینه خوشا بهشتی خوایا مدینه خوشا بهشتی خوایا جگا يا رسول الله بارا ورد هاتم
يا حبيب الله بعد ورتاتم قد قبول مكي خادم درقاتم مدينة خوشة بهاش في خوايا مدينة خوشة بهاش في خوايا جيقا ورامنا رسول الله يا جيقا ورامنا رسول الله يا هرخوان باكون بان قبي سوزيتو هرخوان مدينة خوشة بهاش في خوايا مدينة خوشة بهاش في خوايا جيقا ورامكان رسول الله يا جيقا ورامكان رسول الله يا وكيم مالك بصور ماوى وكيم مالك بسور ماوى ببار ماوى بنوز ماوى ببار ماوى بنوز ماوى مدينة خوشة بهاش في خوايا مدينة خوشة بهاش في خوايا جيقا ولا بقى يا رسول يا خير الأنام هرتوي بنام يا خير الأنام برجي بعثارتا صلاة سلام برجي بعثارتا صلاة سلام مدينة خوشة بهاش في خوايا مدينة خوشة بهاش في خوايا جيقا